بەشێک لە هێزە سیاسی سنیەکان و تەنانەت بەشێک لە هێزە سیاسی کوردەکانی داوای لێسانەوەی متمانە لە مالکیەکە. ئەمە قەیرانە هەیەیان دێتە ئاستێکی تر مەترسی لەسەر چارەنووسی ئەم سیستەمە سیاسی عێراق دروستەکە. بەداخەوە کە پێشتر زۆربەی هێزە سیاسی کوردەکان لایانی ناوبژیوان بوون، دیانانی کەم بێتەرە بوون، ئەمجارە کوردی شۆتە ناو معادلەکەەوە کە بۆ بەشێک لە کێشەکە. ئەوە بە تەسەوری من کێشەکانی خولتر کردووە. لەبەرەوە ئەمانە لە ناوخۆ و لە ئاستی ناوچەی وڵاتانی منتقەکە کاریگەری زۆر نگەتیڤیان هەیە لەسەر عێراق، هەم بە هاوکاری هێزە سیاسی شیعە و سونەکان، هەم بە دەستێوەردانی زیاتر بۆ بەرژەوەندیەکانیان، و هەم لەو ململانەیە کە لە ناو ناوچەکەیە هەیە بە تایبەتی مەسەلەی ڕووخان و نەڕووخانیا بوون و مانەوەی حکومەتەکەی بەشار ئەسەد و ڕژیمی سووریا وای کردووە کە کاریگەری لەسەر عێراقیش هەوێ لە کاتێکا عێراق بۆ تۆمەتبارە کرێ کە خۆشحاڵە بە مانەوەی ڕژەی بەشار ئەسەد. بەشێک لە وڵاتانی تورکیا و وڵاتانی سنی لە منتەقەکەیە پێیان وایە کە عێراق لەم هاوکێشەیە پێویستە یعنی فشاری زیاتری بخرێتە سەر ئەم فشارە. پێیان لەلایەن بێگومان کێشەی ناو سووریا و کێشەکە وڵاتانی منتەقەکە تورکیا، کۆماری ئیسلامی عێراق، وڵاتانی سنی هەموویان ڕاستەوخۆ دەخالەتیان هەیە لە کاروباری سیاسی عێراق. ئەمانە وای کردووە ڕەنگدانەوەی ئەو قەیرانانی لێبکەوێتەوە. بەڵام تەسەوری من قەیرانەکە لە کێشەی بەرز تارە قاشمیەوە دەست پێیەکا بە لێسانەوەی مەسلەی متمانە لە مالیکی و بانکردنی بۆ پەرلەمان و مەسلەی کێشە دەستوریەکان و کێشە سیاسیەکان و مەسلەی کێشە ئەمنیەکان هەموو ئەمان تا ئێستاوای کردوکە ئەو قەیرانەی لێبکەوێتەوە کە دروست بوو. بەڵ ئەمە بە شێوەیەکی گشتی ئەگەر بێن لەسەر چارەسەرکردنی ئەم کێشانەیان بەرەو چارەسەرکردنی ئەم کێشانەکە لایانی کورد باسی کوردت لایانی کورد هەمیشە تەکید لەسەر گفتوگۆ کردووە، هەمیشە لەگەڵ گفتوگۆ و ڕاوێژدا بووە لایانی کورد. هەر دیسان بە تایبەتی ڕۆڵی جەنابی سەرۆک مام جەلال با بیرمانە چێت چونکە هەمیشە ئەو وای کردووە بگەنە ئەو قەناعەتە بەیان بێنن سەر میزی گفتوگۆ گفتوگۆ بکەن. ڕۆڵی بەڕاهی تۆ ڕۆڵی کورد و سەرۆک مام جەلال ئێستادا نەبووە کە ئەم لایەنەکانی تری سیاسی عێراق بێنەوە سەر میزی گفتوگۆ؟ خۆی پێشتر وتم یعنی کورد لە قەیرانەکانی پێشوو عێراقا یعنی بەشێک بوو لە حەلی کێشەکان، بەڵام لەم جارەیە بوو بە بەشێک لە کێشەکان. بۆ ئەمەش واقعیتێکە و بە تەسەوری من زەرەریشی کردووە لە تێکەڵبوونی لەگەڵ قەیرانە سیاسیەکان گرێنێوان هێزە سیاسی شیعە و سونەکان و لە بلۆگوەندیە کە لە منتەقەکە هەیە. بە تەسەوری من قازانجی نەکردووە و دەرەنجامیش نەکەوت کە ئێستا کورد بووە ئەویش بووە کێشەیان ئەویش بڵێن نەک بۆ تەرەفی گفتوگۆ بۆ کورد گەیشتەوە قەناعەتە ئەویش بێتە ناو. بە تەسەوری من بەرژەوەندیە سیاسیەکان و ئەو بلۆگبەندی کە لە منتەقەیە کاریگەری هەیە و زایدانەوەی کە بەشێک لەم ئەوەی کە وای کردووە کە بەشێک لە کورد یعنی بەشێک لە هێزە سیاسی کوردیەکان لەگەڵ ئەم قەیرانە ساسەیە بنیان لەگەڵ بەشێک لە لیستی دەوڵەتی لە لیستی عێراقیە بن پەیوەستە بەو کردار و ڕفتوانەی بە ڕێزمالیکی کە لە ماوەی ڕابردووە ئەنجامیدا و پێ بەشێک لە دەرچوونی بوو لە دەستور و بەشێک لە تاکڕەوی ئەو دەسەڵاتی کە بەدەستیەوە بوو وە گەڕانەوەی سنترال بۆ مرکز و مەسلەی چەکوچۆری سەربازی و کڕینی و بەکارهێنان و مەترسیەکانی بۆ ساری کوردستان و گرفتر بۆ مەسلەی گرێبەستە نەوتیەکان و خودە نەوتیەکان و هاتنی کۆمپانیاکان و مەسلەی مادەی هەموو ئەمانە بەسەرێکا کەڵەگە بوون وای کردووە کە کورد بێ بەشێک لە قەیرانەکان. بەڵام بیسانیش بە تەسەوری من یعنی ئەوەی کە بە تایبەتی پەیوەستە بە مەسلەی ڕۆڵی بەڕێز مام جەلال ئەوەیە کە لە عێراقە لە بەدرێژایی دروستبوونی تازەی دەوڵەتی عێراق لە 2023 تا ئەگا بە ئێستا هەموو لایەنە سیاسی شیعە ئەو سنی و کوردەکان ئەگەر لەسەر هیچ شەڕێک نەبن لەسەرەوە ڕێکن کە بەڕێز مام جەلال وەکو سەرۆک کۆمارێکی کاریگەر کە توانیویەتی هێزە سیاسیەکان لەسەر مێزی دیالۆگ دانێ کاریگەری هەبێ و ئەم کاریگەری ئیجابی بووە و باشترین حەلیش بۆ ئەوە لە ماوەی دوو مانگی ڕابردووە کە بەڕێز مام جەلال لە ئەڵمانیا تا ئەگا بەم حاڵەتە ئێستا هێزە سیاسی لەو کاتەوە کە ئەو ڕۆژتووە تا ئەگا بە هێزە سیاسی عێراقیەکان تەنانەت نەیان توانی و یان ئامادەگییان تیان نەبووە یان یەکتریان قبول نەکردو لەسەر مێزی کیاوەدانیشن تەنانەت بۆ ناخواردنی گشت نەک بۆ کۆبوونەوەیەکی سیاسی کە پێشتر دەیان جار لە ماڵی خۆی لە بارگایەتی سەرۆک کۆمار هەموو هێزە سیاسی شیعە و سنی و مەرجەعەکانی و وڵاتانی منتەقەکەش تەخویق بوون لەسەر ئەوەی کە ئەو ڕۆڵە بسپێدرێت بۆ ڕێز مامجایە. بەڵام وەکو گوتم لە دوای ڕۆژ سەفەرەکەی بۆ ئەڵمانیا هەتا ئێستا هێزە سیاسی عێراقیەکان
او پێکاتە ناوەمۆزین و مۆزاییکی کە هەیە لە عێراقاشی سنەیە باڵی لیبرال لە نازانم ئیسلامیە چێ نەیانتوانیەوە بۆ نانخواردنێک دانیشن بەیەکەوە بۆیە تەسەورەکەم یعنی بە گەڕانەوەی ڕێزمام جەلال ئەم قەیرانان سیاسیانەی عێراقی ئێستا گەشتۆتە بنبەست بەڕاستی ئێستا عێراق لە وەزئێتێکایە کێشە و قەیرانەکانی وایە لێکرەوە پرۆسی سیاسی گەشتۆتە بنبەست جگەلەوەی چەند وەزارەتێکی ئەمنی فەراغن مەسەلەی بەهاری عەرەبی کاریگەری گەورەی لەسەر عێراق مەسەلەی خزمەتگوزاریەکان زۆر دواکەوتووە و مەسەلەی جوانە کێشەی بۆ دروست دەکرێتەوە مەسەلەی ڕۆژانە تەقینەوە نائارامیەکانی کەرکووک و مووسڵ و بەغاوچۆشوە کاریگەری زۆر خراپی داناوە لەسەر عێراق و مەسەلەی بەشداری نەکردنی هەندێک لە دانیشتنەکانی پەرلەمان وەک بۆ نمونە 120 یاسای پەرلەمان ئێستا لە بەردەستی ئەنجومەنی نوێنەرانایە کە خوێندنەوەی یەکەم و دووەمی بۆ کراوە چارەسەر نەکراوە گرنگترینیان مەسەلەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانە کە ماوەی چەند مانگێک هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگەکانیش تەخیرە بێ بۆیەوە لەبەرەوە ئەو قەیرانانە پێویستی بە چارەسەر ئەمە ئێستادا بڵێن لە قۆناغی ئێستادا بەڵام دەڵێن قۆناغی ئایندە قۆناغی داهاتووی عێراق قۆناغی چاکسازی دەبێت لە سیستەمی سیاسی عێراقا مەسلەی چاکسازی ئای نازانم بەچی مەبەستێک قسەکە لەسەر مەسلەی گەندەڵی عێراق بەپێ ئامارەکانی شەفافیەتی نێودەوڵەتی لە سێهەم وڵاتایە لەسەر ئاسی دنیای وە بەپێی تازەترین ئامارێک کە واشنگتن پۆست بڵاوی کردوێتەوە عێراق لە ڕیزی ئەو 15-20 دەوڵەتەیە کە لە فاشترین وڵاتەکانی دنیان ئەمانە بەڕاستی ئاماری مەترسیدارن لەسەر عێراق هیوادارم کە ئەمە عێراق بتوانێت بخۆیان بچێتەوە ئەمانە واکا کە ئەگەر پێشتر بۆ نمونە لیژنەی نەزاهای ئەکتیڤکە و مەسەلەی پەرلەمان چالاکە و مەسەلەی ئەو تاگڕەیانەی کە هەیە و مەسەلەی هێزە سیاسیەکان کە هەریەکەیان متهەمن بە ناکۆکی تائیفی و ئیتنیکی و مەذهەبی ئەمانە بێبەلاوە بخۆن و بەتەسەورەکەم ئەم قەیرانەش یعنی ڕەنگە یعنی داهاتوویەکی باشیان تێبگێنێ لەوەی کە هێزە سیاسی عێراقەکان بە بێیەک ناتوانن چارەسەری کێشەکان کەوە لەوانەش گرنگتر بە تەسەوری من ئەو مەسجانەیە کە واشنگتن نابێتی لە ماوەی چەند هەفتەی ڕابردووە یعنی بۆ نمونە هاتنی سەرۆکی ئەرکانی سوپای ئەمریکا بۆ عێراق و هاتنی جۆن بایدن لە هەفتەی داهاتووە بۆ عێراق و پشتیوانی حکومەتی ئەمریکا لە چاکسازی لە سیستەمی کارەبای عێراقی و هاوکاریکردنی و پێدانی فڕۆکەی جەنگی و ئەو مەسجەی کە داوێتی بە هەرێم لە عقودە نەوتیەکان و مەسلەی پشتیوانی لە مالیکی لە لێسانەوەی بتوانێت لەلایەن هێزە سیاسیەکانەوە هەموو ئەمانە مەسجێکن کە وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا تەسەورەکەم وە گەڕانەوەی بەشێک لە سوپاکەی ئەمریکا بۆ ڕاهێنانی هێزە سەربازی و پۆلیسیەکانی عێراق بۆ ئەوەی کە وەشی عێراق ئارام بکەن ئەمانە هەمووی مەسجێکی گرنگن بە تەسەور ئەم مەسجانە ئەتوان کێشەی ناو عێراق ئارام گەیان ناوخۆی عێراق ئارام بکەن بێگومان من بە تەسەوری من ئەتوانن و لانی کەم ئەگەر هێزە سیاسی عێراقیەکان و هەر سێلایەن هەم شیعە هەم کورد هەم هێزە سیاسیەکانی ئەم سێ پێکاتەیە نیتیشیان هەبێت لەسەر مێزی دیالۆگ دانیشن بۆ چارەسەر و دوازاریش وەکو بەڕێز دکتۆر مەحموود عوسمانی هێزە سیاسی عێراقیەکان هەموویان بەرژەوەندیان هەیە لە عێراقا ئەبێ پارێزگاری لەم بەرژەوەندیانە بکەن کە دیارە بە خەزانی خەڵک یان ئەوەی کە دەستبەرداری بەرژەوەندیەکانیان بن بۆیە بە تەسەوری من یعنی عێراق لەبەردەم دوڕیانێکەیە ئەگەر ئەمە نەکە ڕەنگە چارەنووسی بەرەو لێک هەڵوەشانەوە وەزئێتی خراپتر بچێ و ئەو ئاڵوگۆڕانی کە لە منتەقەیە هەیە شەڕوشۆڕەکانی نێوان پارتی کرەکانانی کوردستان و تورکیا زۆر قوڵ بۆتەوە ڕوخان و نەڕوخانی بڕژەی بەشار ئەسەد گەمارەکانی سەر کۆماری ئیسلامی ئێران و ئەو ئاڵوگۆڕانی کە لە بەهاری عەرەبی ڕووداوە عێراق ناتوانێت لە منتەقەیە بە ئاسانی دەربازی بێ بۆ هەموو قەیرانەوە بتوانێت هەر دەوڵەتی ببێ وەگوتم ئەو ئامارانەش کە باز لە عێراقن عێراق ڕۆشی سیاسی ڕۆشی ئەمنی ڕۆشی ئیداری ڕۆشی ئەمانی باش نییە بۆ هیوادارم ئەم گەڕانەوەی بە ڕێزمان جار و دانیشتنیان لەسەر مێزی گفتوگۆ و ئەو چەقبەستنەی قەیرانە سیاسیەکانی عێراق پیاتێپەڕیەوە دەرەنجامێکی وای لێ بکرێتەوە کە هێزە سیاسیەکان بتوانن لانی کەم کە ئەوەی کە لە ڕابردووە ڕوویداوە لە داهاتووە بتوانن چارەسەری بۆ بدۆستنەوە کەواتا عێراق لانە سیاسیەکانی ناو عێراق دەبێت ئاگاداری جۆڵەو بەرپرساتی خۆ بن بۆ داهاتووی عێراق کاکەنوەر بێنە سەر داخویانیەکانی هاوپەیمانی نیشتیمانی دەڵێن ڕێککەوتنی سیاسیەکانی کێشە ئالۆز دەکات یان ڕێککەوتنی سیاسی ناو عێراق کێشەکانی ناو عێراق ئالۆزتر دەکات دەبێت دەستور بنەما بێت ئەمە چ دەگەیەنێت ئەم لێدوانانەی هاوپەیمانی نیشتیمانی خۆی هەموو هێزە سیاسیەکان ئەمە ناڵێن یعنی دەستور بنەما بێ لە کاتێکا دەستور بە تەسەوری من دەستور پێشتر هەموو هێزە سیاسیەکان عێراقەکان لەسەر ڕێککەوتن بەڵام وا تەسەورەکەم کە ئێستا بەشێکی زۆریان پاشکشەی لێ بکەن
لدستور بو چکا دستور يعني همو كيشا و قيرانا كان عراقي چارا سر كردوا بلام هندق لوانا بخاطر امتيازاني لدستيانا نانا دستور جوا جاكن بشي كيش بخاطر يوكا امتيازا كان لدستانيا انا التزام بدستور وانا كان وبشي كيش عم بخاطر او دستي وردانا داري كي لزرالي انا دستور جوا جاكن وبشي كيش عم بتصوري من اويكا هيتش عن لدستانيا دستور جوا جاكن اگر قرار به امهزه سیاسی عراق خان دستور جو بجه کن به تصور امریکا تنامانی که ریکوت نامی هولیر و ریکوت نامی نجم او هش خالی که باز کرد در انجام چی اتو تکای در انجام یو که دستور جو بجه نکراو بل ام نار حال ده هم دولت یاس هم عراقیه و هم هاپ مالی کورسان شمی انځه خل سره وکنه وک دستور جو بجه وکړه چند ل پیامی دوین پیامی برز منجاله او هات وک دستور جو بجه وکړه و ریکوت نامی هولیر و نجف او هش خالی که جو بجه وکړه و کنگره کې نشتیمانی لسټا سری عراق بس ته بچاره سری ام بلام امانه ایا توانی عراق لم خیرانه در باس که تصوری من رنگا تا پان زمان گی دهات و کلب جرنی تازه یت بکایا و عراق من خیرانه نه تی پر بی ول ول دهاتوش اگر هیز سیاسی عراق کن بیانه وی علی لار حال ده اگر بیانه وی دستکاری دستوری شوی پیوسته دیسان به استفاده لری کلب جرنو بی و عراق با تصوری من ل استایا در چونی لو هم از من خیرانه نی کتی کوتوا لبروی براستی ل ل ل بجدية ولم يعني بشكي زور لهذا السياسي العراقي كان بالبرسيار خوان بالبرسيار نزعنا ترى سكني مقيرانا أنا أو عندي بون من العراق أنا منيت بيولم هذي تقداري دولة عراقي أو عندي انتماء بو حزب هي أما عندي انتماء بو دولة نية ما أنجماني اجتماعي العراق أما عندي انتماء بو حزب هي أما عندي اجتماع انتماء بو عراق نية ولا هم قلت لك أنا ترى هو يعني مسألة كاريجري حزبي كاريجري رنج دانو نيجاتيف هي ومسألة دستي أورداني درجي ومسألة أو كيشو كيشي تايفي وإتنيكي ومذهبي نواشي أو سن رنج دانو خرابي أبو لسر روش العراق باشا بقرأنا وسر كوبونوي سلوك وزير العراق أرسن سروكي برلمان العراق وكل هوالا كان ايمش داتو ديارة سبي كوبنوا بو شارة سركرني كيشا كان ام كوبنوا نور المالكي ونجيفي كاتشانت بلين اتوان يارمتي دربن بو شارة سركرني كيشا كان ايمش العراق خوي الراستي او كوبنوا يكيان خالي اساسي ويكا وسطو بزي اساي رجنو سیاسایی که لناو پارلمان هیا باشه که خنوی یکی بکره و شیخ خنوی دومی بکره و به تابعیت اوی تون کمیسیون لجادن لسر من ریه کون دیاره ام دانشنه به تصوری من دانشنه که هم بو امانه ام یعنی ری ام یاسه انا باشتر پسیحت پیش بودن دان لسر انجوان اجتماعی هم تصور کم بو زمین خوش کردن بی بو گرانوی مامجلال بو کنگره اجتماعی که واب ریاره ببسره تصور کم او دو فاکتر اساسی هیا هم جبجکنی و یاسه انا تی پراندن یعنی به توافق بی باش یک بیه به تایبتی که باشه که زوری هم پیوستن به جیان و گزاران و دهات و عراق و زمین سازی کش بیه با گرانوی منجله تا هو کار آسانی بکره با زمین سازی یعنی بایی که دانوسانه کن به آسانی یعنی باشتر به بشداری همو لحن سیاسی کن برای او بچه باشا هنده که دیکه لبلن لحن سیاسی کن دلن ایتر عراقی کان کوکن لسر اوی رگری لدستوری یعنی دستی وردانی بلن هیدره کی بکن بابو ام قصه اکریت و لم كاتدا ايا دتوان اما الواقع دا بي كان يان رولي ولا تاني دراسه لسر كيش كان العراق تشي مش بشي هيك قشتي هرشن دا باس ما كرت بس بزان بو لم كاتدا ام قصاك زاني بتصوري من ام بوشونه زور دروزنيه كم عراق ناتواني لجير كاريغري هجموني ولاتاني منطقه درتي وهم ولاتاني منطقه كاش ناتوان دز برداري او هجمونه بنك العراق هنا بمعنى كثير هرتي ولاتاني تركيا ولاتاني سنيه پیانوای که ایران لما وی هشت و نه سال ایران بود و حکمی که سنی کمینه به دست آورد پیانوای استا حکمی که ل ایران حکم که زور نشیع راسته بلامع و هجمونی کمر اسلامی ایران و شیعی بسر وی به همان شیع و کمر اسلامی ایران اجل بین آد دست برداری و نبی که و هجمون سیاسی مذهبی که ل ایران هیتی دست برداری بی و بچه بیا لب ترکیه آنها هات نیسپای ایران بو منو چکانی زم مارو حدودی سنور کانی سوریال هریم کسان بو چیه بو لانی کم بو او کاریگریه که او پیوندیه هی ل نیو عراق و سوریا عنویز درجه پی بدن بو هاو کاری کردنی و بینی ریگری دی یکی لنباره و بو چی لیدوانه تندکانی اردوگان بران بر محلی چی هاو کاری چی بو هاو کاری اوی که پی وای حکومتی عراق و مالکی لپشت هاو کاری کنی رجمی سوریا وان یعن اوی که با اخو پیویز هاو کاری نه ترکیه نه کرن لحرش بو سر پارتی کرا کرانی کردستانی علا روی مخابراتی و کمار اسلامی ایرانیش به همان شه و تصور کم یعنی استاب یعنی بو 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 ب
لنيوان كوماري إسلامي إيران وسوريا وبشكل لبنان وبشكل شيعكاني بحرين أما هلالك الشيء دروز بو كاريغري لسا سياسة تهريم كستاني شيء ببيتوانا أو بلوك بنديك لنيوان تركيا أولاتاني سني دروز بو وغيري أواكن بروخاني بشار الأسد كوتاي بو سيستم السياسي بينن ببيتوانا بلوكيتر ولم ناوان ديا هم حكومة العراق ببلية كم كوتو تجير كاريغري أم هاو كشا سياسي أنا وام قيلانا وهريمي كردستاني وهريمي كردستاني راس دخو يا ناراس دخو كوتو تجيرم كاريغري أم كاريغري يعني هريم كردستان بو تبشك لخيران كان يعني وان هريم العراق بتصوري من وبو يعني مثلا كان الغوركاني بهاري عربي كلا لتون سودا سبيكا بتصوري من ايش تاع سوريا والعراق وايران ولو منطقه غير ساوته وحكومه العراقي اگر بوريا او ما مالي لقالنا كا بتصوري من قيران ان كلا سوريا كاريجري زون نيجاتيف يبي او هجم السياسي لوران ولا ثاني السني تركيا ولا لا حكومه الاسلاميه ولا سر العراق يعني غريبي لسر كان بتصوري من اگر ما مالي ولی لوژیکی لگان نکری که شو قیلانی زیادی به دویدی باشه سپاس با زنیاری کانت با شورا بکنی جناب سپاس با انوار رحسن رو جامعه نویس استودیو کنند نال درکو برباوم ماریکی نوی ورزگواری ربازی نوی کوت بردیده خوانده. لمج ماری دا چندان و تارو بابتی شیکاری و سیاسی و حزری بلاو کرده توا. لوانا سروریکانی میجو چاوروانیکانی دهاتو نوسینی دکتر برهم صالح. تیوری مؤامره و بهاری عربی نوسینی بهمن طاهر. اپوزیسیون لسیستم دیموکراسی دا ورگرانی اکرمی مهرده. گنجو بجداری سیاسی نوسینی دانا نقی. مدیری دیموکراسی ل ایدئولوژی جیاواز کاندا نوسینی کارزان محمد لگل چندان و تارو لیا کولین ویتر ورزگواری ربازی نوی مکتبی ریخسنی یکیتی نشتیمانی کردستان دریده کند در انجام ایرشن هزینه پکیکی ده با سر نوانده سربازی و اولهیه لشمزینان 28 سرباز هاتن کشتن. باز که سربازی پارتی کارکری کردستانه در باره ایرشن دیجی نوانده سربازی و اولهیه لشمزینان و گوره داخلیانیه که بلاف کره. کتی دلاتیه ده بردامیا تفگیر آشورشگری هزینه وانده کج 23 ما بوری به لشمزینان دست بکیریه روژا پنجشنبه بی هزین پکیکی ایرشی سر قیم مقامی. نوانده پولیس نه تفگیر طایبت و برگهین اولهیه کرنو ده انجام ده نه تیمن طایبت هاتم کشتن ده هرشن لدجی لیوان سربازی نشم زینانو گازه و هرتس انکو گاره و نقطه یا کنترول یا پولیسانو گره گوم که دجی سیزده سرباز هاتم کشتن ده هرشه که روژه هینی دجی با سر لیوان سربازی نشم زینان ده شش سرباز هاتم کشتن ایروسا ده هرشا لدجی جی توگا سربازی شمزینان زیان انگیران لوی نوانده کتن لی هجمارا کشتی و برینداران نهاتی از زانیم ارساد و دخویانی ده باز که سربازی پکه کده او نوچه کنال را گاندنه یه ترکیه هاتی راست کردن که بحثا کشنا 16 کس جهزین پکه کده کردن را گانده دوان ارشان ده تنه دو هزین وان هاتی نه کشتن روژا پند چنبه کنال را گاندنه یه ترکیه بلاف کربون که ده شرکی ده لشم